بەناوی خۆی گەورە و میهرەبان، ئێمە وەکو مامۆستایان و فەرمانبەران و کارمەندانی تەندروستی و هەموو چین و توێژەکانی کۆمەڵگا، کەسوکاری خوێندکاران، دانیشتوانی شارۆچکەی پێنجوێن، خانەنشینان هەمومان لێرە کۆبووینەتەوە کە کورتە پەیامێکی پشکۆلەمانەیە بۆ حکوومەت کە ئەمە ئەگەرم جارە لێمان وەربگرن بە شێوازێکی بچووک، بەڵام پەیامەکەمان ڕاستە کورتە بچووکە، بەڵام پەیامێکی گەورەیە بۆ هەموو خەڵکی کوردستانیش. ئەمانەیە بڵێن مافەکانمان بدەنەوە. مافەکانمان تەنها بریتی نییە لە موچە، مافەکانمان بریتە لە هەموو خزمەت گوزاریە بڕاوەکانمان کە لە چەندین ساڵی ڕابردووە بە زوڵم و ستەم لە هەموو خەڵکی کوردستان بڕاوە. داواتان لێەکەین تکایە ئیتر بەسە، تکایە ئیتر بەسە نادادی، تکایە ئیتر بەسە زوڵم و زۆر. داوا لە هەموو خەڵکی کوردستانیش دەکەین. ئێمە وەکو شارۆچکەی پێنجوێن، هەموو چین و توێژەکانی دانیشتوانی شارۆچکەی پێنجوێن دەستمان پێکرد، خاڵی دەست پێک بووین وەکو تۆزێک لەمەوە پێشوتمان. ئەمە خاڵی دەست پێکە. تکایە هەموو شار و شارۆچکەکانی تر بێنە سەرخات، ئێوەش وەکو ئێمە هەڵوێز وەربگرن، بێن خۆپیشاندان بکەن، هەڵوێز وەربگرن، داوای مافەکانی خۆتان بکەن. کورتەی مافەکانی ئەمەلانی کەم بۆ ئەمڕۆ داوای دوو خاڵمان کردووە. یەکەم پێدانی موچە لە کاتی خۆی، دوام بەرزکردنەوەی پلە و هەموو ئاستەکانی ئەوە کە چەندین ساڵە وەستاوە. بۆیە داواکەین لە هەموو خەڵکی کوردستان بێن هەڵوێز وەربگرن. شار و شارۆچکەکان سەی سادق، هەڵەبجە، ڕانیە، دەربەنی خان، سلێمانی، هەولێر، هەموو شار و شارۆچکەکان تکاتان لێەکەین بێنە سەرخات. ئێوەش بێن وەک ئێمە هەڵوێز وەربگرن، داوای مافەکانی خۆتان بکەن، داوای ئەوە بکەن کە ئێوە چەندین ساڵە زوڵمتان لێکرێ لەلایەن ئەم دەسەڵاتەی کە 31 ساڵە قۆرخی هەموو مافەکانی ئەمەی کردووە. پەیامیشمان بۆ هەموو خەڵکی شارۆچکەی پێنجوێنەوەیە، هەموو چین و توێژەکانمان، کارمەندان، مامۆستایان، ئەوانەی کە بە هەرەوە کارێنیان توانی ئەمڕۆ ئامادە بن، کارمەندانی تەندروستی، کارمەندانی هاتوچۆ، کارمەندانی پۆلیس، ئاسایش، هەر مامۆستایەک، هەر خوێندکارێک کە سوکاری خوێندکاران، دوکاندارەکان، تکای ئەوانیش کە نەیانتوانی و بە هەرەوە کارە لێرە ئامادە بن، دوکانەکانیان دابخەن. سعاتدا لە هەیکەلەکە سبەی بەردەوامە بین. ئەم خۆپیشاندانە بەردەوام بێت تا وەرگرتنی مافەکانی خۆمان. سبەی مەوعیدی هەموو چین و توێژەکانی ئەم شارە سعاتدا بەردەوامە بین. تکایە هەرەموتان ئامادە بن. ئەسەلامو عەلەیکوم وەڕەحمەتوڵڵاه.